ئۆتۆمبیلێکە لای من گەڵاڵە بووە و کە ئەم ئۆتۆمبیلێکی تایبەت بە وەرزشی off-road دروست کەم. هۆکەی ئەوەیە خۆم خولیای وەرزشی off-road م، نزیکی 3 ساڵە وەرزشی off-road دەکەم، بۆیە ئەم بیرۆکەی لام دروست بوو کە ئۆتۆمبیلە دروست کەم بەو شێوە و شێوازەی کە تونوتۆڵ بێ و گونجاو بێ و کە ئۆتۆمبیلیکی بەهێز بێ لە چاو مارکەکانی ترا بۆ ئەم جۆرە وەرزشە. لە سەرەتاوە بێگومان پێش 3 مانگ و زیاتر لەمەو پێش ئەم بیرۆکەیە لای من گەڵاڵە بوو، دەستم کرد بەم کارە. سەرەتا شانسیەکی ئۆتۆمبیلێکی کۆنە کە لەتلەت کرابوو ئامادە کراوە بۆ ئەوەی بتوێنرێتەوە یاخود بە ئاسن بفرۆشێ و دوایی بکرێ بە موادێکی تر. هەستام ئەم شانسیەم هێنا بەو دیزاینەی کە خۆم ئەمەوێ و بۆ ئەو جۆرە ئۆتۆمبیلە گونجاوە، بەو شێوازە بەو قیاساتانە دیزاینەکەیم ڕێک کردەوە. شانسیەکەم لە سەرەتاوە دروست کرد. لە شانسیەکە یەکەم شت کە زۆر زۆر گرنگە تایەکان، تای پێش و دواوە لە هەیکەل زیاتر لە دەرەوەیە. تای پێشەوەم تقریبا 10 سانتین لە پێش هەیکەلەوەیە، تای دواوەم 15 سانتین لە دوای هەیکەلەوەیە. ئەوە بۆ بەعزێ شوێنی ناڕەحەت کە لە وەرزشی off-road ا شوێن هەیە بەرزە، ستونی ڕێکە، ئۆتۆمبیلی تر ناتوانێت بەسەریا سەرکەوێ، ئەم ئۆتۆمبیلە بە ئاسایی ئەتوانێت بەسەر ئەو شوێنە سەرکەوێ. تەنانەت دەشتوانین تێستی کەین بە دیوارە ئەتوانین ئەم ئۆتۆمبیلە سەرخەین. دوای ئەوە شانسیەکە لە ناوەڕاستەوە 140 سانتینم لە سیارەی ئاسایی کورتتر کردووەتەوە بینی تایە بۆ تایە، لەبەر ئەو شوێنانەی کە تۆزێ کوڕیەک یاخود تەپۆلکەیەک شێوازێکی بەم شێوەیە هەیە بتوانێت ئەم ئۆتۆمبیلە زاڵ بێ بەسەریا و تێپەڕ بێ لێی. شانسێکم دیزاین کرد. واروەها وەکو هەیکەل ئەم ئۆتۆمبیلە لەبەرەوەی ئێمە ئەم وەرزشاکەین مەترسی وەرگەڕان هەیە لە ئەم جۆرە وەرزشە، پێویستەکە ئەو هەیکەلەی ئەکرێ ئەو بەو دیزاینە بەو شێوازە کە ئەم ئۆتۆمبیلە وەرگەڕێ زەرەر نەگەێنێ بە شۆفێرەکە. لایەنی سەلامەتی زۆر زۆر ڕەچاو کراوە لەم دیزاینی هەیکەلی ئۆتۆمبێلە، هەمووی بە بۆری دروست کراوە و هەروەها ڕاستە بەو شێوازە نییە کە بڵێن ئیهتیمامێک بین بە شێوازی جوانی دەرەوەی، بەڵام هەستاوم بە دیزاینکردنێکی وا کە ئەم ئۆتۆمبێلە ئەگەر وەرگەڕا، هەرچەندە لە چاو ئۆتۆمبێلی ترا وەرگەڕانی زۆر زۆر ئەستەمە، لەبەرەوەی ئۆتۆمبێلی تر تایەکەی لە ژێر هەیکەلەوەیە، بەڵام ئەم ئۆتۆمبێلی من دیزاینم کردووە تایەکەی 40 سانتین لە دەرەوەی هەیکەلە، واتە زۆر ئەستەمە بکەوێتە سەر لا وەرگەڕێ. ئەو ستونانە نایەڵێ بڵێن بکەوێتەوە سەر سەقف، هەر ئەکەوێتە سەر شان و ئەو ستونانە ڕایەگرێ. هەستاوم بە هێنانی دوو هاوزن بە بڵێن هاوزنی ئۆتۆمبیلی نیسان پاترۆڵە، دەستکاریم کردووە، diff lock م کردووە و ئەکسلەکان لە ناوە گاردنەکانم بۆ کورت کردووەتەوە کە بگونجێ لەگەڵ درێژی ئۆتۆمبیلەکەیە. هەروە بزوێنەرێکی ئۆپڵی ئۆمیگای 4 سلندم بۆ هێناوە 2.4 کە 130 horsepower ە. 70% ئۆتۆمبیلەکە تەواو بووە، ئەو 30%یش ئێسا لەم بەرنامە خۆشەویستە تەواو یەکەین و ئینشاڵا پێکیشەوە تێستەکەین و تا بۆتان دەرکەوێ ئەم ئۆتۆمبیلەی کە دروستمان کردووە هێز و توانای چۆنە و بۆ وەک ئۆتۆمبیل یەکەم کەسی نێمە لە کوردستانە ئۆتۆمبیلی تایبەت بۆ وەرزشی off-road دروستکەین بەو شێوازە. ڕاستە ئۆتۆمبیلی تر هەیە، بەڵام ئۆتۆمبیلانی تر هی ئۆتۆبانە یاخودی جادەی قیرە. ئەم ئۆتۆمبیلەی کە ئێمە هەمانە و دروستمان کردووە بۆ یەکەم جارە لە کوردستانە دروست بکرێت. لەم جۆرە وەرزشە ئەم جۆرە تایانە بەکاریە. ئەم تایانە بە پێی مواسەفاتە. لە هەموو تایەیەکە ئەسا ئەمە M slash T یە ئەم ئەم تایە تایبەتە بە قوڕ هەیە AT یە تایبەتە بە بەفر نمونە ئەم بۆوانەی کە وەرزشکاری off-road ن شارەزا نەزان لەمە وهروها تیرەی تایەکە زۆر پانە هەم لەبەرەوەی ئەو بەفر یا قوڕە هەڵنەکەنێ و هەڵواسێ ئۆتۆمبیلەکە هەم بۆ حاڵەتی وەرگەڕان زۆر زۆر باشە و لەگەڵ ئەویشا LT یە ئەم تایانە بەرد زۆر بە ناڕەحەت ئەیان بڕێ. ئەم بزوێنەرە بۆ ئەوەی کە عەقڵە و تاقم nozzle ی لەگەڵایە تۆزە وردەکاری ئەوێ لەم بابەتی دانانی عەقڵە بەڕاستی من خۆم میکانیکێکی شارەزام و دیزاین زۆر باشم بەڵام لە قەزای wireman یا ئەو شارەزایم نییە لە wireman یا بەڕێز وەستا ئامانج و وەستا یادگار دەست خۆشیان لێکەم کە مەجموعەی تاقم wire ی عەقڵەکەیان بە دوو ڕۆژ بۆم تەواو کرد کامل و وەستا شاخەوانیش هەرچی wireman ی هەیە هی ئەم ئۆتۆمبیلە ئەو بۆی جێبەجێکردن دەست چاوی خۆش بێ. سا بەستنی wire ی ئاگرم بۆ پلاکەکان کە بەو هۆیەوە ئەم ئاگرە ئەو ئەو بەنزینە یەتە ناو کوورەی بزوێنەرەکەوە. بێگومان ئەمە ئێستای بینن ئەمە تقریبان سێ مانگ زیاتر سێ مانگ لەمە پێش ئێمە دەستمان پێکردووە تقریبان سێ مانگ و پ ڕۆژ زیاترە و ئێستا ئاگەینە کۆتایی. کاتێک کە ئیشمان تیا کرد بەڕاستی سارد لێرە مەزلی زستانە ئیشمان تیا کرد ئێستا ڕاگەیشتنی سەرەتای هاوین. ئەم ئۆتۆمبێلە زیاتر لە ئەشیای دە ئۆتۆمبیل ینی کەرەستەی دە ئۆتۆمبیلم تیا بەکارێناوە وەکو axle ەکانی نیسان پاترۆڵە مەکینەی ئۆپڵە 2.4 131 horse power ە گێڕەکەی ئۆسۆزۆیە هەروە بێتەوە cushion ەکانی مازدایە باشی تاکم سوکانی سەرەوەی ئۆتۆمبیلی ترە ڕاتەر و هەنێ پانکە و ئەو شتانەی داوێ بۆم داناوە مەجموعی دەبۆ power ی stop ی سیدانە سۆپەری سیدانە کلاجەکەی مازدایە ئیتر بە تێکەڵی بەڕاستی بەڵام زۆر کەس دەڵێن ئەم بزوێنەرە بچووکە بەڵام بەوەی بەو پێ حساباتەی کێمە کردومانە یەک لە بەرەوەی axle ەکانمان قورسن 9 بە 37 دوو لە بەرەوەی کێشی ئۆتۆمبیلەکە کێشی ئۆتۆمبیلەکە ناگاتە 800 کیلۆ لەبەرەوە ئەو بزوێنەرە تا حەدێکی باش زۆر زۆر باشە بێ بۆ ئینشاڵڵا هیچ کێشەی نابێ. ئەم ڕاتەرە هی ئۆتۆمبیلی ساڵۆنە هی قەمەرەیە بەڵام بۆ ئەم ئەم ڕاتەرە بۆ ئەم ئۆتۆمبیلەمان داناوی کێشەی نییە. لەبەری پانکەی باشە و هەروە بە گشتی ئۆتۆمبیلەکە لەبەرەوەی کێشی کەمە نە فشارە خالە سەر بزوێنەر هێندە نە فشارە خالە سەر axle هەموو ئۆتۆمبیلەکە یعنی گونجاوە ینی باشە هیچ فشارێکی وا ناچێتە سەر نە stop ەکای نە فلنجەی هیچ شتێکی ئەو وەزنە ئەو کێشەی کە ئەم ئۆتۆمبیلە هەیەتی ناچێتە 800 کیلۆ. plate ێکە دانین بۆ پاراستنی تەنکی بەنزینەکە لە بەشی پشتەوەی ئۆتۆمبیلەکە و هەروەها جێگای دوو بڵێن ڕووناکەرەوە کە بۆ هێمای هاتچۆ بۆ لایانی ڕاست و چەپ یاخود stop گرتن ئەم بابەتانە یاخود سەکن لە کاتی شەوە ئەو دوو ڕووناکەرەوە هەبێ بۆ سەلامەتی ئۆتۆمبیلەکە و. ئەم plate ە بۆ سێ مەبەست ئەم دانراوە، مەبەستی یەکەمیان کە لە هەمووی گرنگترە بۆ پارێزگاریکردن لە تەنکی بەنزین، مەبەستی دووەم بۆ دانانی ڕووناکەرەوە لە ناو ئۆتۆمبیلەکە، لەبەرئەوەی ئەگەر جارجار کە کەوتە سەر جادەم ئۆتۆمبیلە لە شوێنەکە لە جادە پێی ڕۆشتین سەلامەت بێ. هێما یا چۆی تیابێ و ڕووناکەرەوەی تەواوی تیابێ هۆکارەکەی تریشی جوانترە ئەو ناوەی ئۆتۆمبیلەکە دیار نابێت. Stop ێکە. بەشی wireman ی و تاسیسکردنی wire ەکان تەواو بووە ئێستا دەسەکەی مەبەستنی ڕووناکەرەوە وەکو ئاگادارکردنەوەی لایەنی ڕاست و چەپ و هەڵکردنی ڕووناکی لە شەواندا یاخود لە کاتی stop گرتندا. بەڕاستی ئێمە هەوڵمان ناوە هەرچی سەلامەتیە هەیە لە ئۆتۆمبێلا لەم ئۆتۆمبێلە بەدی بڵین پەیڕەوی کەین. سویچ بکژێنە سویچەکە داگرسێنە سەکنەکە هەڵکە stop ێکە دەست خۆش تاوا بکژێنەوە دەست خۆش بێت. ئەم ئۆتۆمبیلەش هەر وەکو ئۆتۆمبیلەکانی تر سیستەمی هایدۆلیکمان بۆ سوکانەکەی داناوە لەبەرەوەی ئەگەر هایدۆلیک نەبێ زۆر ناڕەحەت سوکانە سوڕێ و لەگەڵەوەشا بۆی هەیە لە بەردێ شتێ با ئازیەتی دەستبا لەبەرەوە گرنگە کە سیستەمی هایدرۆلیکی هەبێ. ئەم سیستەمە هایدرۆلیکە کە بۆمان داناوە جیازەکەی ئەڵمانیە جیازی سەر بزوێنەرەکە جیازی سەر لاشە جیازی بەشی خوارەوەی یابانیە ئەمەشیان ئەمام بوتڵی کۆریە لەگەڵ ئەو سۆندە و تەرتیباتە کە ئێمە هەمومان تەرهیم کردووە لێرە هەموو بەشەکانمان خستووە سەر یەک و بەو شێوەیە کە گونجاندوومانە و ئینشاڵا زۆر زۆر بەهێز و باشە بێت. ئەم عەتەرەش هەر بۆ پارێزگاری کردنە لە ڕایەتەرەکە لەبەرەوەی شت بە ڕایەتەرەکە نەکەوێت لەبەرەوەی ڕایەتەرەکە فافۆنێکی زۆر تەنکە و وەک هەموو مارکەکانی تری جیان ئەم ئۆتۆمبیلە ناوێکمان بۆ هەڵبژاردووە مامە ئەویش نازناوی خۆمە و هەروە بە جیهانیش واتا دایک لە هەردوو ڕۆکەوە ناوێکی جوانە مام و دایکیشەکەێنێ لێرەش بەم شێوەیە لێم نووسیوە made in کوردستان لەبەرئەوەی لە کاتی لە لە شوێنەکە دەرکە و بزانرێ کامە لە کوردستانە دروست کراوە. ئەم plate ەی پێشی لە plate ی یەک ملیم دروستمان کردووە و بە لێزەر خۆشبەختانە ئێستا لێزەر لە کوردستان هەیە بە لێزەر ئەم نەخش و نیگارەمان تیا نەخشاندووە. Plate ەکانی تەنیشتیش تەبیعی ئێمە هەر بۆ پاراستنی بزوێنەر و ڕادیاتەر و شتەکان، ئەم plate انەش ئەلیکۆبوون ئەلیکۆبۆنە لەبەرەوەی گەرمی نایەتە ناوە. Plate ی سادە بێ plate بەڕاستی گەرمی زۆر هاتە ناوە ئەلیکۆبۆنم بۆ هەڵبژاردووە. ڕەنگەشی لەبەرەوەی بە زۆری ئەم ئۆتۆمبێلە کاتی وەرزشوانە لە چیا و لەو شوێنانەیە خاکیم هەڵبژارد. پێم باشتر و جوانتر بوو ڕەنگە خاکیەکە. دەڵێم بەس بەقوڕبان. ئەمەش air flow یە کە ڕێکخەری هەوا و بەنزینە. بەڕاستی بۆ ئەم ئۆتۆمبیلە نابوو بەڵام گونجانمان شوێن و شێوازەکەی فەرقی هەیە بەڕاستی. ئەم شوێن spare و دوو جلیکانەی بەنزین و ئاو کە دروستمان کردووە چەند هۆیەکی هەیە، یەکێک لە هۆکانی بەشی پشتەوەی ئۆتۆمبیلەکە بەهێزترەکە، دووەمیان ئۆتۆمبیلەکە لەبەرەوەی کێشی کەمە لە بەعزێ شوێنە زۆر پەرتەناشەکە و ناڕوا، هەم کێشی ئۆتۆمبیلەکە زیاکە، هەم spare ێکی یەدەگی پێ بێ، هەم شوێنی دوو جلیکانەیە، ئەو spare ە بنە پێشەوە، شوێنی دوو جلیکانەیشە بۆ ئاو و بەنزینی یەدەگ، کاچیتە شوێنێ چیایە بەنزین لێ بڕێ یاخود سۆندەیە شتێکت خراپە بێ بەنزینەکە و تەواوە بێ یان هەر کێشەیەکی تر بێ یان شوێنەکە دوورە بەنزینی پێ نامێنێ بەنزینی یەدەگە پێ بێ و ئاوی ژەروە ئاوی یەدەگە پێ بێ بەم شێوازە. ئەمەش بۆنیتی ئۆتۆمبیلەکەیە بڕۆ دیۆ کاک عەزیز. Spring ێرەکە وەک بینیتان بەشەکانی ئۆتۆمبیلەکە وا لە تەواو بوونایە ساژ بزوێنەرەکە تاقیەکەینەوە. تایبەتمەندیەکانی ئەم ئۆتۆمبێلە یەکێک لەوانە قەبارەی بچووکە، دووەم کێشی کەمە، سێیەم ئەم تایە بینی تایە بۆ تایە لە هەموو ئۆتۆمبیلێک کەمترە، چوارەم تایەم لە پێش و پاشی ئۆتۆمبیلەکەیشەوە چووەتە دەرەوە، یعنی ئەگەر شوێنێک ڕێک بێ وەک دیوار ئەتوانێت پێیا سەرکەوێ. پێنجەم axle ەکان diff lock کراوە و شەشەم بۆریە چەند جار هەڵگەڕێتەوە هیچ کێشەی نییە. بەهۆیەوەی ئەم ئۆتۆمبیلە تایەکانی زۆر لە دەرەوەیە زۆر ئاسایی بۆ off-road ئەتوانی لە شوێنی زۆر مەیلانە پێچی پێ بکەیتەوە یاخود ئێستا ئۆتۆمبیلەکە بخەیتە سەر لا کە ئەو خاصەتە لە ئۆتۆمبیلەکانی ترا نییە. لەبەرەوەی ئەم ئۆتۆمبیلە هەموو قورساییەکی لە شانسی و بەرەو خوارە، بەشی سەرەوەی زۆر زۆر وەزنی کەمە، کێشی کەمە و تایبەتمەندیی تری بۆ off-road ئەم تایانەی لە پێش هەیکەلەوەیە. هەر ئۆتۆمبیلێک شوێنێک کە تۆزێ سەخت بێ بەرز بێ ئۆتۆمبیلی تر دەعامی و عەتەر و پێشەکەی لێی دەدا، بەڵام بە پێچەوانەوە ئەم ئۆتۆمبیلە بەس تایەکەی لێیە و ئەتوانێت سەرکەوێ بۆ شوێنانەیە و هەروەها لە off-road ا ئەم بەینی تیرەی درێژی تایە بۆ تایە لە هەموو ئۆتۆمبیلە کەمترە، ئەگەر شوێنێ زۆر کووڕ بێ ئەتوانێ بەسەریا زاڵ بێ و بڕوا. زۆر خاصیەتی هەیە، یەکێک لەوان لایەنی ئەم بۆریانە کە تۆ off-road کار بی. وەک بۆ ئەم ئۆتۆمبیلە تایبەتە بە off-road، بۆ ئۆتۆبان کەمتر بەکارێ، بەڵام لە ئۆتۆبانە ئاساییە هەتا 150 پێی بڕۆی، بەڵام ئێمە ئەو خێرایە ناڕۆین، بەڵام وەکو زانیاریەک بۆ 100 کیلۆمەتر 9 لیتر بەنزینی ئەوێ و شێوازێکە خاصەتێکی زۆر زۆر باش لەم ئۆتۆمبیلایە کە لە هیچ ئۆتۆمبیلێکی ترا نییە مەگەر ئۆتۆمبیلێک وەکو ئەم بێ یاخود وەکو ئەم دروستکراو بێ.